دیارە ئێمە لە سەبارەت بە پشووەکانی ڕۆژی نەورۆز و جەژنی نەورۆز کۆبنەوەیەکمان لە دیوانی قایمقامەت ئەنجام داوە لەگەڵ لایەنە پەیوەندیدارەکان لەوانە ئاسایش و پۆلیس و 104 کەلار و پۆلیسی هاتووچۆی کەلار و پۆلیسی بەرگری شارستانی کەلار و چالاکە مەدەنیەکانی کەلار و شارەوانی کەلار و ژینگەی کەلار و ئەسعافی فەوری کەلار پلانەکانمان بە دووشەوە بووە بۆ ڕۆژانی ڕۆژی نەورۆز و پلانێکمانە بۆ شەوانی ڕۆژی شەوانی پشوو بڵێن هێزەکانمان لجنە ئەمنیەکان دابەش بوونە بۆ ئەوەی بتوانین لە ڕۆژی نەورۆزا بتوانین کار ئاسانی باش بکەین بۆ هاتوچۆ لەلایەن پۆلیسی هاتوچۆوە و هەروەها تیمی فریاکوزاری خێرا ئەسعای فەوریش لە شوێنە گەشتیارەکان لەو ناوسانەی کە پێویستەکە ئەوانش حضوریان هەبێت بۆ شەویش بۆ ئەوەی بتوانین سەر و سامانی هاوڵاتیان بپارێزین 104 و پۆلیس و ئاسایش بەرنامەی تایبەتی خۆیان هەیە بۆ ئەوەی ئەو ڕۆژانەی کە پشووە بتوانین ئەو ماڵانەی کە دەچنە دەرەوە بە سەفەر بتوانین بە شەوان سەر و ماڵیان بپارێزین بە ڕۆژیش ناو پارکەکان لەلایەن پۆلیسی چالاکە مەدەنیەکان و هەر دیسانەوە لەلایەن پۆلیس و ئاسایشەوە چاودێری ئەکرێ بۆ هەر کارێکی نەخوازراویش داواکەین لە هاوڵاتیان هەر هەمووان پێکەوە پەیوەندی بکەن بە 104ەوە بە پۆلیسەوە بە ئاسایشەوە بۆ هەر حاڵەتێکی نەخوازراو تیمەکانمان لە ئامادەباشیان ئومێد دەکەین ئەم چەند ڕۆژەی پشووی جەژنی نەورۆزە بەخۆشی بۆ خەڵکی کوردستان و کەلار تێپەڕێت.